ئەم سەفەرە ئەبێ حاجی، پیاوان و ژنانی حاجی، کاکە حاجی و دادە حاجی ئاگایان لە خۆیان بێ. یەکەم شت جارێ تۆبەیەکی نەسوح بکەن، ڕەدی مەسالیم کەنەوە، زوڵم لە کێ کردووە، ماڵی کێت خواردووە، بوختان و بە کێ کردووە، زەمی کێت کردووە، غیبەتی کێت کردووە. بڕۆ جارێ پێش هەموو شتێ تەوبەیەکی نەسوح، یا ایها الذین آمنوا توبوا الی الله توبة نصوحا. ئینجا بڕۆ گەردنی خۆت بۆ خەڵکە ئازاد. حەج بۆ تەقوایە، بۆ ترسانە لە خوا. خوا ئەفەرموێ بترسن لە من، ئەمە توێش و زەخیرەی خۆتانە. بەڵام خوا حەجی قبوڵ ناکا تۆبەی نەسوحی تیا نەبێ. خوا حەجی قبوڵ ناکا کابرای حاجی و دادە حاجی و کاکە حاجی زەم و غەیبەتی عالەمیان کردەوە بۆتانە و عالەم کردبێ. ئێسە بڕا دەستگرێ بە پەردەی کەعبە و بگری و داوای لە خۆشبوون بکە، حەق و ناسی لەسەرە. جاری ئەمە حەجە، حەجە گەورەکە تۆبەیە لێرە. حەجی گەورەت ئەوەیە گردنی خۆت بە خەڵک ئازاکەی، ئەوە یەک، چونکە خوالت قبوڵ ناکە. ئەگەر ساڵی 1000 حەج بکەی، ئەگەر هەموو ڕۆژە عومرەیە بکەی، بەهەر حاڵ یەک دیناری خەڵکی لابێ، تمەنێکی خەڵکی لابێ، خوا لێ قبوڵ ناکە. ماڵی خەڵک بە حەرامی مەخۆ، باسی کەس مەکە، تۆبەی نەسوح بکە، ئەوەشی کردوتە گەرنی خەڵک بە خۆت ئازاک. ئینجا ئازیزان، ئیخلاص و نیەت پاکی بۆ خوا بچەوە حەج، نەک بۆ پێ بڵێن حاجی، ئەرە وەڵا بووم بە حاجی. نەخێر، بەخوا سەڵ کەڕەبی بە حاجی، ئەو شەهادە سوودی توورێکی قوڕاوی نییە بۆت لە قەبر و قیامەتا ئەگەر بۆ خوا نەبێ. ئەگەر بۆ ڕیا بێ شیرکە، خوا پەنامان با. ئەگەر بۆ ناو شۆرەت بێ شیرکە. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. خوا فەرمێت بە پێغەمبەر پێیان بڵێ، پێیان بفەرموو نوێژەکەم، ڕۆژۆکەم، نسوکی من، حیاتی من، ژیانی من، مردنی من بۆ خوای تبارک و تعالیە، لا شریک له. انما الاعمال بالنیات، نێتەکە ساقەرەوە بۆ خوا. شەوق لقای پەروەردگار، حەزکردن بە دیداری خوا، با ئەمە بەرنامە بێ. ئەو نەفەقە و ماڵی ئامادەیەکەی پارەی حەڵاڵ بێ. ان الله طیب لا يقبل الا طیبا، بەس پاکیش وەرەگرێت. خوای تەبارک وتعالی حرامی کردووە لەسەر تۆ بڕۆی بۆ حەجێ بە پارەی حرام، دەست بڕین، درۆکردن پیا کردبێ، دوکانەکە و بازاڕەکە و کڕیار و فرۆشیارنەکە و بەهەر حاڵ غەش و خیانەتەکە و درۆ و دەلەسەکە و بەمە پارە پیا کردبێ، ڕۆژی 1000 حەجی پێ بکەی خوا لێ قبوڵ ناکە. پیسە، چەپەڵە، خوای داد حجەیە لەسەرت. یان بە داگیرکردنی ماڵی خەڵکی، ئەرزی خەڵکی، موڵکی خەڵکی، ئەمە پارە تۆکردەوە حەجی پێەکەی خوا قبوڵی ناکات. پارەکەی حەڵاڵکە. حەج یعنی پارەی حەڵاڵ. حەج ئەوەیە کەوا ئینسان قەستی لقای پەروەردگارەکە بە پارەی حەڵاڵ، بە ماڵی حەڵاڵ. کابرا تا توانی خەڵکی کوشت، تا توانی ماڵی خەڵکی داگیر کرد، تا توانی زوڵمی کرد، ستەمی کرد. ئێستا بڵێ من ئەڕۆم بۆ حەج، ئەم حەجە قبوڵ نابێ. کاکە ماڵی خەڵک بگەڕنەوە ئەوە حەجە، زوڵم لە کێ کردووە حەقی بەوە حەجە، وەک ئەرزم کردن ئەینا حەجەکەت قبوڵ نابێ. هاوەڵی چاک و ڕەفیقی چاک لە حەجا زۆر گرنگە ئازیزان و خۆشەویستە. ئەمانە پێویستە کاکە حاجی و دادە حاجی پێش چوون بۆ حەجیان ئەنجامی بدەن، دواتر ئەمەیان ئەنجامدا با بڕۆن حەج بکەن، چونکە مەقسەدی سەرەکی حەج چۆن تەقوایە، نزیک بوونەوەی لە پەروەردگار، واتقون یا اولی الالباب. ئەمانە هەمووی لەژێر تەقوا جێ بێتەوە. ئەمانە تیا نەبێ نە حەج و نە نوێژی قبوڵ نییە. ئەمە ئیسلامە.